وەک خۆتان ئەزانن ئێمە هەڵبژاردنێکی گرنگمان لەبەردەمدایە. یەکێتی دیسانەوە لەبەردەم چەندین پلاندایە. یەکێتی لەبەردەم چەندین موئامەرەدایە، هی نێوخۆیی و دەرەکیش. بۆیە زەرورە، گرنگە ئێوە وەکو کادرە دڵسۆزەکانی یەکێتی لەم دەڤەرە، ئێوە بیسەلمێنن کە ئەم پیلانانە، کە ئەم موئامەرانە سەر ناگرن. کە یەکێتی زۆر لەوە گەورەترە بە دوو قسەی نەشیاو ورەی بڕوخێ. یەکێتی زۆر لەوە بەهێزترە کە بە دوو قسەی نەشیاو کادرەکانی سارد بنەوە. کادرەکانی یەکێتی دڕندەترین دڕندەترین تێرۆریستیان شکاندووە. گەورەترین پیلانیان شکاندووە. و ئێوەش ئەیسەلمێنن کە لەم هەڵبژاردنەیا یەکێتیەکەمان بەرزەکەنەوە. هەرێمی کوردستان کێشەی گەورەی هەیە لەگەڵ عێراق. کێشەی ئابووریمان هەیە، کێشەی ئەمنیمان هەیە، کێشەی سیاسیمان هەیە، کێشەی سنوورمان هەیە، چەندەها کێشەی ترمان هەیە کە تەنها لە ڕێگای ناردنی تیمێکی بەهێزی یەکێتییەوە بۆ بەغا ئەتوانین ئەم کێشانە چارەسەر بکەین. بەدەستهێنانەوەی ئایندەمان ئەبێتە مایەی چارەسەرکردنی کێشەی مووچە. بەدەستهێنانەوەی ئایندەمان ئەبێتە مایەی چارەسەرکردنی کێشەی بودجە. بەدەستهێنانەوەی ئایندەمان ئەتوانین پێداویستیەکانی کەسوکاری سەربەرزی شەهیدان دابین بکەین. بەدەستهێنانەوەی ئایندەمان ئەتوانین پێداویستی بۆ هێزە قارەمانەکانمان دابین بکەین. ئەم شەڕە هەڤاڵینە لە بەغداوە ئەکرێ. مامی خۆتان. مامی خۆتان دیدگایەکی هەبوو. دیدگایەکی هەبوو بۆ پێکەوەژیان. دیدگایەکی هەبوو بۆ برایەتی. دیدگایەکی هەبوو بۆ تەوافق، تەوافقی سیاسی، تەوافقی نیشتیمانی. دیدگایەکی هەبوو بۆ چۆنیەتی جێبەجێکردنی مادەی 140. ئەو دیدگایە ئەمڕۆ لە ژێر مەترسیدایە. ئەو دیدگایە تەنها بە ناردنی تیمێکی بەهێز لە کوردستانەوە بۆ بەغا ئەتوانین ڕاست کەینەوە، هێزەکەمان بخەینە سەر ئەو ڕێچکە دروستەی کە مام بۆی دانابووین. بەڵام لەوێیا ناوەستین. دوای سەرکەوتنمان لە ئەم هەڵبژاردنە، بە پشتیوانی ئێوە بەرەو نوێبوونەوەی حزبا ئەڕۆین. بەرەو نوێبوونەوەی حزبا ئەڕۆین، بەرەو کۆنگرەیەکا ئەڕۆین تاکو حزبەکەمان نوێ بکەینەوە، حزبەکەمان جوانتر بکەینەوە، حزبەکەمان بەهێزتر بکەینەوە تاکو دوای نوێبوونەوەی حزبەکەمان بەرەو هەڵبژاردنی مانگی نۆیا بڕۆین، بەرەو هەڵبژاردنەکەی کوردستانیشا بڕۆین، بەرەو ئارامی و سەقامگیرییەکی باشتر بۆ کوردستانا بڕۆین، ئەشی بینن کە ئەو پیلانانەی کە بۆ یەکێتی دانراوە پوچەڵ ئەکرێنەوە. ئێوە پوچەڵیەکەنەوە، ئەم لیستە بەڕێزەی ئێمە پوچەڵیەکەنەوە.